بناوی خوای گەورە میهرەبان حەزم کرد ئێستە بەرەو مانگی هەشت ڕۆین و گەرما بەرەو پاییز ڕۆین و ڕادەیشێ لە عەرزەکانمانە نامێنێ و خۆتان نەزانن بیرەکانیشمانە تا بەرەو پاییز بڕۆین ئاوێکی کەمیان تیا بێ کەواتە ئەم بەرەو مەجوانەی کە ئێستە لە ڕاسەری منایە ئەبێ بەدیلێکی بۆ بڕەخسێنین ئەو بەدیلەش چییە بەدیلێک لەسەر ئەوەی کە کەپرەکانمان ڕۆخۆری ئێواران و بەرز نەبن و گەڕە و گەرمای پیانەچن ئەگەر ئەمە ببینی ئەوەی سە من دانیشتم لەم کەپرا بەڵام سەرم داوێتی لە سەقفەکەی لە هەمان کاتیشا جارجارێک ڕادەی شەی بۆ دروستەکەم کە ژێرەکەی خۆڵ بێ بەڵام زۆرێکەیە لە ماڵەکانیشیانا سێرەکەی ترەیەکی جوانیشی بەڵام لە هەمان کاتا سێرەکەی ژێری چیمەنتۆیە و دیواری لێ نزیکە و وەکی تەرێک سوورە بێتە و ئەیدا بە مێوەکە هۆکار زۆرە بۆەوەی کە ئێمە گەڵامان وشک بێ یا ترێمان بێ بە کشمیشی یا ترێمان شەرابی با یا بۆڵەکانمان ورد دەرچێ و ناشرین دەرچێ هۆکاری یەکەم ئەوەیە کە ئێمە شوێنەکانمان گەرم بێ بێشێ بێ چیمەنتۆ بێ لە کۆمەڵێک شێ بە دوور بێ ئەوە تا ئێستا ئەمایی بینن وەکو پێم وتن ئەمە بەقەدەر من دانیشتوم سەرمەدا لە کەپرەکە و ئەو گەڵانەشی کە لە چوار دەوری بۆڵەکایە و ئەبێت بە هۆکاری حەشەریەکان و ئەبێت بە هۆکاری ئەوەی کە هەواکێژ نەبێ من ئەوە تا ئابم شێوازە جارجارێک ئەو گەڵانە لا ئەبم ئەوا خۆتان ببین ماشاڵا بە چاوی خۆتان بۆ ئەوەی هەواکێشێکی جوان بێ و بۆ ئەوەی بۆڵێ ترێی نازکی تەڕی جوانم دەستکەوێ ئەگی ناخۆ ئێستا من نەتوانم مەسەلەن ئەم کەپرە دوو مەتر بۆ سێ مەتر بەرزی کەم کە بەرزت کرد ئەبی بەچێ ئەگەر مامۆسا هەل لەگەڵ ڤیدۆکا بێت مامۆسا بچتە ئەوێت خوا ئەو مێوەم بۆ بگرە چەند بەرزەوە تا بە هەڵسانیش و دەستم نایگاتێ بەڵام لە هەمان کاتە سێری ترێکەن و سێری گەڵاکەن فەرم ئەوە گەڵای وشک ئەوە ترێبوو بە مێوش کەواتە لەم وڵاتە ئێمە ئەبێ چی بکەین ئێمە ئەبێ بەم شێوەیە خزمەتی ترێ بکەین مامۆسا لەگەڵ ماوەرە ئەبێ بەم شێوەیە خزمەتی ترێ بکەین فەرموو ببینم ئەوە هیچیە ئێخۆ ئەگەر لە شوێنێکیشا زانیمان کەپرەکە وا ئیجابەکە بەرز بێ ئەبێ بەدیلی بۆ دروستکەین بەدیلەکە چییە بەدیلەکە ئەوەیە سەیری کەن ژێرەکەیم کردو بە برنج لەسەر فەرش مامۆسا ئەمەم بۆ بگرێت خوا بەڵام تۆ بۆت ناکرێ برنج بکەیتە سەر فەرش بۆ ئەوەی ترێکە جوان بێ ئێخۆ ئەتوانی ترێکەت نەخەیتە سەر مسەلەحێ لەسەر کۆنکرێتێک لەسەر قیرێک لەسەر دیوارێکی وشک کەواتە ئەمە وڵاتێکە ئەبێ خۆمان بپارێزین لەگەڵ ڕەو گەرمایەکی وشکی بێشێ ئەو کادێمە ئەبین بە ساحەبی ئەم ترێیە فەرم بە چاوی خۆتان ببین مامەساوەرە بۆێرە ئەمە ئەگەر مامەسا بێت ئالێرەوە سیکە ئەوە ترێیە بەڵام سێی ژێریشی کە برنجە کەواتە ترێیەک لەسەر برنج ترێیەک لەسەر فێنکی نەکترێیەک لەسەر چیمەنتۆیەک نەکترێیەک لەسەر قیرێک نەکترێیەک لەسەر بانێک بڕۆی شانزە مەتر ڕاکێشی بۆ قاتی دووەم کەواتە گەرێ منمانەوێ بەرمێکی جوانمان دەستکەی و ئاومان کەم بێت لە وڵاتا و شێمان کەم بێت لە وڵاتا ئەبێ هەڵسین کەپرەکانمان ڕوو لە خۆری بەیانیان بن پشت لە خۆری ئێواران بن و ژێرەکەشی خۆڵ بێ و شێشی هەبێ بۆ ئەوەی بەرووبوومێکی جوانی چاکی خۆرنەبردوو فەرموو سێری کە هەتا یەک مانگی تریش ناگا ئەو مانگی هەشتە بەخوا تا مانگی دەشە ها ئەو بەو فێنکێ وەلێرەوە ڕێز و حورمەت وەیە بۆتان چاکان ماچەکە